یەکێک لە سەردانەکانم بۆ سزنەکان لە نزیک و ئەوانم دووان کە ئالودەبووی مادە هۆشبەرن ئەوانە باسیان لە کۆمەڵێک کێشە دەکرد کە بەدەستیەوە ئالودەبوون و بەدەست ئەم مادە هۆشبەر ئالودەبوون و بەدەست ئەم کێشانەوەش کێشەکان یە گەورەتر بوو هەتا لێکترازانی خێزانەوە تووشیان بووە کۆمەڵێک کێشەی تر کە پێشووتر نەیان بووە لە دوای ئالودەبوونیە مادە هۆشبەر ئەو کێشانەیان تووش بووە واتە ئەوە یەک لە خاڵەکان خاڵی دووەمیش قەیران قەیرانی دارایی قەیرانی دارایش هۆکارێکە بۆی کە خەڵک لە قەیران دەژیتن قەیرانی ئەمن و ئاسایش و نەمانی ئەمن و ئەمان ئەوەش یەک لە هۆکارەکانی ترێکە زۆر زار وا دەکاتن کە ئەو ئالودەبوونە زیاتر بێ ئەو مادەی بەربڵاوتر بێ خواردنەوە کحولیەکان خواردنەوەکان یعنی لە خواردنەوەی تەنها یەکێک لەو مەشروبانەی کە پێی دەگوترێت تایگەر و کۆمەڵەشی تر ڕەنگە ئەوە هەنە هۆکارێک بن کە ئالودەی بن زیاتر و زیاتر یەک لەوانە جگەرە کاتێک کە تووشی جگەرە چێشان دەبن دوای تووشی نێرگەلە دەبن و ڤیپ و ئەوانە ئیدی سەر لە چێشی بۆ ئەوی کە بەرەو ئالودەبوونی مادەی هۆشبەریش بچن چونکە هەموو شتەکان دەیانەوێت تاقیب بکەنەوە منداڵێک کە دەبینی هەرزەکارە عەقڵی کامل نیە دەبینی تووشی ئەو حالەتە دەبێت یان دەیەوێت چاوکە لە گەورەکانی خۆی لە جگەرە چێشان ئیدی دوای سەر لە چێشی بۆ ئالودەبوون و یاخود برادری خراب هەندێک جار برادری خراب وای لێ دەکاتن کە تووشی ئەو ئالودەبوونە بێتن بەڵێ کاک دکتۆر یان ئەوەی کە گەنجان یان کەسانی